دکتۆر. ئەو زەیتونە لە باتیدا تێکە کوڕ. بینە دایە. کاو زەیتونم دێ با تێکەم. تێم کردە. تێت کردە باشە خۆشم. دایە کوی؟ باشم کوڕم. چ هەیە دایە؟ وەڵاهی بەس خۆشیت. لە کنەچی چ هەیە؟ وەڵا چای بدایە. داسە لۆ ئەو شەکری لۆ داچ خۆت بینە کوڕم. کار چین درا؟ ئەوە لە سەکەوە. ئەو ماستە شتێکە. ئارام گیان. گیان دایە. زەریای کوڕی زەریفە خانی لەبیرە؟ ئا لەبیرمە. ئێجە دوونێ نییە لە تەمەنی 40 ساڵی ژنی گواستەوە. یاخوا پیرۆزی بی. تێگەی لە مەخسەدم منیە کوڕی من؟ ئا تێدەگەم باش تێدەگەم دایە. ئەی دە توش فکرەکی لە خۆت بکەوە و تەمەنت دەبیتە 32 ساڵ کوڕی من. دایە بە خۆت دەزانی ژنان مەسرفی دەوێ. دایە ژنان قسمەتە قسمەت. ئێ کوڕی من ئەوە نییە تو ئیشەکەی؟ لە خوای بەزیاد بی خانیەکی خۆشیشمان هەیە و هەندێک پارەشت لۆ قەرز دەکەم. دایە ژنان کو بە قەرز دەبی؟ ئیلۆ نابی کوڕم ژیان ئەوهایە. ئەمن حەزم لێ نیە ژنانی بە قەرز بینم دایەوە. وەڵاهی کوڕم پێم باشە ژنی بینی فکرەکی لە من بکەیەوە. ئێ وەڵاهی کوڕی من گوناح دەگاتێ ئەمن نەوەی خۆم نەبینم. دەبینم ئینشاڵڵا دایە. دایە بە خۆتە زانی ئەمن نەخۆشم باوەڕت هەبێ شەوێ هەتا بەیانی لە بەچۆک و پشتم ناحێمەوە. نەخۆش دڵم لەگەرە کوڕم ناترسێ ڕۆژەک بمرم؟ دایە خوا نەکە یاخوا تەمەن درێژ بی لۆ باسی ئەو قسانە دەکەی؟ ئەڵاهی کوڕم پێم خۆشە ژنی بینی. دەتێ ژنی بینم وەنیە؟ ئەوە گریمان دامانە ئەمن کەسەکەم دیتیتەوە. ئێ کوڕم وەڵاهی پێم خۆشە لەوەی خۆشتر چێیە؟ کەست دەستنیشان کردیە؟ ئەرێ وەڵا دایە. چێیە؟ ئێستا پێت دەڵێم. دایە کچەکە ناوی نینایە. ئێ؟ یەکی زۆر زۆر ڕێک و پێکەن خانەوادەکی باش باوەڕکە لە هەر کێ دەپرسم ئەرێ ماڵ نییە وەکی وانە کچەکی زۆر زۆر ڕێک و پێکیشە. ئێ زۆر باشە کوڕی من ئەمنش بە خۆم پرسیارەکەم دواش بە خاڵە شەوکەت ئەڵێم ئەویش بپرسیتن. ئەدی ماڵیان لە چییە کوڕم؟ دایە ماڵیان لە 32 پارکە پشت مزگەفتی جەولەت سعدی. ئێ زۆر باشە ئەمش بە خاڵتەڵێم با بچی لێیان بپرسی ناوی خوای لێ دینێ. زۆر باشە بەس دایە من مەرجەکم هەیە. مەرجی چی کوڕم؟ وەچی پرسیتان بە خۆم دوایە پێت دەڵێم. باشە کوڕی من باشە. ئەمن ئێستا دەبی بڕۆم لەبەر دوکانێ باشە؟ باشە کوڕی من. دیارە دایە جان. خوا ئاگادارت بیتن. قوربان. دیارە جارێ بە ڕوخسەتت. بەخێرتی حەیاتم. خوا لێت بەزیاد بیتن. ئەو جارەش دڵی نەرم بوو ئەگەر پەشیمان نەبیتەوە.